کۆڕەکەی تیژ نییە. ئەمە چەمی تانجەرۆیە، لەم چەمی تانجەرۆ نزیکی قەرەگۆل، گوندی قەرەگۆل لێرا بوو، لە ناو مەرەزەکە بووم، منیش هێنامەوە. کاکە مە بانگی مەغریب بوو، مناڵەکان ها وتیان شتێ لای مەرەزەکایە نازانین چییە. منیش چووم سەیرەکەم سەرپشتی زامارە. منیش چووم بە دەمیەوە نا ئاوەکە ڕۆی یەک دوو باڵ هەڵفڕی و کەوتە خوارەوە. ئیتر لەبەرئەوەی کە مناڵ لێی نەدا، منیش هێنامەوە بۆ ماڵۆ. ئیسا یە حەزەکەم یەکێ بیێ بۆ باخچەی ئاژەڵان بیبات. وەڵا بەس دانە وێڵۆیە خوا، پرۆتینە خوا و گەنمە خوا و وردە نانە خوا و. ئەمەوێ بڕاتەوە بۆ ژێر دەستی باخچەی ئاژەڵان. هەیە سا یە زۆربەی باخچەی ئاژەڵان هەیە پێویستیان بە چوار شتی ئاوایە. ئەمە هی وڵاتی خۆمان نییە، لە وڵاتی ئەولاوە هاتووە، یانی لە ئەوروپاوە هاتووە، لە ئێرانەوە هاتووە، لە تورکیاوە هاتووە. شوێنێکی وامان نییە ئەمە لێرە بژی. من زۆر فەقیرە بەس ئیتر شتی بۆ یەنم خۆی وردە وردە یە بۆ لام. ئەم کوڕەم پێی زانی لەم چەمە ئەم تەیرێکی ئاوای لێ لە پاڵ مەرەزەکا و پێی وتم وتی مامەستار وەرە تەیرێکی جوان هاتووە. منیش ئێوارە چووم بانگی مەغریب بوو گردم هاورمەوە ماڵە سەرپشتی زامار بووم. زامار بوو نازانم تاپڕ لێیان دابوو ئیتر نازانم بەر واشە کەوتووە تەیر و توور لێی داوە. هەڵ ئەفڕێ زامارە سەگێ ئەمەوێ تەواو چاک بێتەوە و ماوەیەکی کەمی ما بڵێین تەواو چاک بێتەوە ئەوە شوێنی زامارەکەیەتی ها ئەوە شوێنی خوێنشتەکانیەتی چاک بێتەوە بەری ئەدەم ئەگەر هەر کەسێکیش بێ هەر ئەیدەمێ بۆ باخچەی ئاژەڵان. وەڵای ئەمە هەموو ڕۆژانە چووم لە بازاڕ پرۆتینم بۆ کڕیە یانی هەر بۆم کڕیە خۆ هیچ مەبەسێکشم نیە هەر لەبەر خاتری خوا و تەیرێکی داما خزمەتم کردوە لەبەرئەوە ئەو سەرپشتی چاک بێتەوە بەتەمای ئەوەم یان بەری دەم یان هەر کەسێک بیەوێ بۆ باخچەی ئاژەڵان. وەڵا من یەکەم جار کەم باڵندەم بینی کە ناوی فلامینگۆیە لە ڕاستی یەکەم جارم بوو بیبینم بەلامەوە سەیر بوو تەسویرێکشم کرد و بڵاوم کردەوە بەڵام پێم پێیان وتم کە باڵی برینارە هەر ئەو تەسویرەش دەنگدانەوەکی زۆری هەبوو من پێم باشە ئەم باڵندە تەسلیمی دەستی هیچ کەسێ نەکرێ تەسلیمی دەزگا پەیوەندیدارەکانی حکومەت بکرێ و ئەوان ئەگەر پێویست بکرێ لە سروشتا بەرەڵای بکەن بۆی سروشتی خۆی وایە لە دەرەوە بێ نەک لە ناو قەفەزا بێ زیندان بێ باشتر وایە ئەم باڵندە بچێتە ناو کەش و هەوای خۆیەوە. پێم وایە ئەمە لەوەچێ خواردنی تایبەتی خۆی هەبێ لەناو ئەو بەحر و زەلکا و شتانە، پێم وا نییە ئەمە ئێمە بتوانین خۆراکێکی بۆ دابین بکەین کە لە ئاستی پێویستی خۆیا بێ. بە هۆی ئەوەی ئەم باڵندە ئێمە زانیاری زۆرمان نییە لەسەری چونکە یەکەم جارمە من لێرە بیبینم، پێم وابێ لە کوردستان ئەم باڵندە کەمە، باڵندەیەکی کۆچەرییە، ئەوەش ئەگەڕێتەوە بۆ هۆی ئەو سروشتە پاکەی کە لە کوردستانا هەیە، چوار وەرزی جیاوازمان هەیە، کوردستان دەوڵەمەندە بە سروشتێکی جوان، باڵندەکان ساڵانە کۆچ ئەکەن یەن سەردانی کوردستان ئەکەن و دوایی ئەگەڕێنەوە، بۆیە ئێمە نازانین زانیاری تەواومان لەسەری نییە چی خواردنێکە خوا، پێم باشە ئەم باڵندە ماڵی نەکرێت و لەناو قەفەزا نەبێ، هەر لەناو سروشتا بێ، ئیتر بۆ چ شوێنێکە ڕوا ئەگەڕێتەوە بۆ کوێ ئەوە خۆی ئەزانێت. باشتر وایە تەسلیمی دەستی حکومەت بکرێت و دەزگا پەیوەندیدارەکانی وەکو پاراستنی ژینگەی کوردستان هەستن بەو کارە و خاوەنەکەشی کاک ستاری بەڕێز ئیشەڵا دڵنیام ئەویش هەر خۆی ڕەزامەندی دەربڕیوە بۆی کە ئەم باڵندە بچێتەوە ناو سروشت تا ئێستەش کە لای خۆی هێشتێتیوە و تەنها ئەوەیە کە نەکەوێتە دەستی کۆمەڵێک کەس کە بازرگانی پێوە بکرێت.